بچشیرم بکشم که نتوانم هیچ وشک حتی جوانیت را بکشم لو کاتوای موسین هیا جوانی وقتو نبین راوا آخر گوله چون تو بکم بهون را بیانیان چاویت هل نیت هست برونا کی خوراکم گر تو نبیت من و نبم سر لم جیانا در رلاکم همو روژێک لەگەڵ تۆدا ژیانی من دەست پێکات ڕق و خەم و تاڵیەکانم بوو ئەگرێت و خەندەکان خوانەکە بەخەیامش سەختە بەرۆیت نەیەیتەوە میوانی خەوەتم نەبی شیرەکانت نەبەیتەوە شیارەکان تا بڵۆی تۆیە بە پێن